هرم کمال آغا کاندیدی ژمارە 20 لە سنوری بازنەی 3ی پارێزگای هەولێر لە سەردانێکی مەیدانیدا کە سپکار و پیشەوەرانی پیشەسازی باشوور لە شاری هەولێر بەسەر کردەوە. لەو سەردانە مەیدانیەدا هەرێم کەمال ئاغا لە نزیکەوە لە بارودۆخ و کار و کاسبی پیشەوەران و کاسبکارانی پرسی هەروەک پەیامی هاوپەیمانی کوردستان لە داکۆچیکردن لە مافەڕەوەکانی گەلی کورد لە بەغدا گەیاندە کاسبکاران و پیشەوەرانی پیشەسازی باشوور گوێشی لە پێشنیار و ڕاو بۆچوون و داواکاریەکانیان گرت. گرنگی هاوپەیمانی لەوەدایە دەتوانی مافەکانی خەڵکی کوردستان لە مووسە و بودجا و گەڕانەوەی ناوچە جەنەکەکان بجەڕێتەوە سەر هەرێمی کوردستان. بۆیە داوا دەکەن لە هەموو هاوڵاتیان و بە تایبەتی خەڵکی شاری هەولێر دەنگ بدەن بە هاوپەیمانی و کاندیدانی یەکێتی نیشتیمانی کوردستان بە تایبەتی. کاسبکاران و پیشەوەرانی پیشەسازی باشوور بە گەرمی پێشوازیان لە هەرێم کەمال ئاغا کاندیدی ژمارە 20 لە سنووری بازنەی 3 هەولێر کرد. هەروەک پاڵپشتی سەرخستنی هاوپەیمانی کوردستان و دەنگدانیان بە هەرێم کەمال ئاغا دووپات کردەوە. پیشەوەرێک وەک کاسبکارێک پاڵپشتی خۆمان بۆ لیستی هاوپەیمانی کوردستانی دەردەبڕین وەکو بازنەکەمان بەڕێز هەرێمی کەمال ئاغەیە کاندیدی بازنەکەی ئێمە. ئەمە پشتگیری دەکەین و دەتوانێت لە بەغدا کاری باشمان لە ئەنجام بدات. ئەمە وەکو پیشەوەرانی هێرپکان ئەو سناعی پشتگیری لیستی هاوپەیمانی دەکەین، پشتگیری بەڕێز کاک هەرێمی کەمال ئاغای دەکەین. لەبەرەوەی هەموو کاتێک هەر کاتێک پێویستمان پێبی ئامادە بۆ لەگەرمان هەر پێویستێکمان پێبیتن پشتگیریمان بووە، پشتیوانمان بووە. لیستی یەکێتی نیشتیمانی کوردستان، لیستی هاوپەیمانی کوردستان، لیستی داکۆکەری مافی گەل و نیشتیمانە. بەرنامە و پەیامی هاوپەیمانی کوردستان و کاندیدانی هاوپەیمانی جێگەی ڕەزامەندی و هیوای خەڵک و کاسبکاران و پیشەوەرانە بۆیە پاڵپشتی لە هاوپەیمانی کوردستان و کاندیدانی دەکەن. دلیلە لەوەی کامۆژان هەرێم هات بۆ پیشەسازی باشوور خەڵکێکی زۆر پێشوازی دەکرد، بەزۆر بەدەرم گەرمیەوە پێبخراتنیان کرد. دەلات لەوەی دەدا هاوپەیمانی کوردستان خەڵک دەنج پێدەدا لەبەر ئەوەی تاهە لیستە توانیتی موچی خەڵک بژێرتەوە لە دوای خەڵک کار جری سەر حکومەتمان کە کار قوبادا چوو لە حکومەت چر شەو 50 شەو نەهاتەوە بەتەنە لەوەی پوتی خەڵک بژێرتەوە و ژێرڕایشەوە لێژ ئەمڕۆ خەڵک بە گەرمی پێشوازی لە لیستی هاوپەیمانی کوردستان دەدا. هەرێم کەمال ئاغا کاندیدی ژمارە 20 لە سنووری بازنەی 3ی پارێزگای هەولێر تاکیدی لە باوەڕ و فەلسەفە و دیدی یەکێتی کرد کە چۆن یەکێتی نیشتیمانی کوردستان هەڵقوڵاوی نێو خەڵکی کوردستانە بەردەوام ئاراستەی کارکردنیشی بۆ خزمەتی خەڵکی کوردستانە. شەوکەت قادر، گەلی کوردستان، هەولێر.